40 هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان. خاڵی پازدەهەم، ویست و ئیرادەیەکی بەهێز. برای ڕێزدارم، خوشکی ئازیزم، ئەی ئەو کەسەی کە دەتەوێت بەسەر ئارەزوو و گوناه و تاوانەکانتدا زاڵ بی، ئەوا پێویستە ویست و ئیرادەیەکی ڕاستگۆ و سەرسەختانەت هەبێت بۆ وازهێنان لە گوناه و تاوان. چونکە ئەوانەی کە لە ژیاندا، ئەوانەی کە بەهۆی گوناه و تاوان فەشەل دەهێنن، ئەو کەسانەی کە کەوتوون، کە فەشەلیان هێناوە، ئەوانە بەهۆی ئەوە نەکەوتوون کە دیدگا و ڕوئیایان نەبێ، نا، بەڵکو بەهۆی نەبوونی عەزیمەت و ویست و ئیرادەیەکی بەهێزەوە کەوتوون. بۆیە ئەوانەی کە دەگەن بە باخچەکانی سەرکەوتن، بە لوتکەی سەرکەوتن، ئەو کەسانە هەم ئەوانەش بە وێستگەکانی ماندووبووندا، بە وێستگەکانی فەشەل و بێ ئومێدیدا تێپەڕیون. هەموو کەسێک بەو وێستگانەدا تێدەپەڕێت، بەڵام ئەوانەی کە گەیشتن بە لوتکەی سەرکەوتن، ئەوانە زۆر لەو وێستگانەدا خاوەنی ئیرادەی بەهێز لە وێستگەکانی بێ ئومێدی و فەشەل و ماندووبووندا زۆر ناخایەنێت، لەوێ نامیننەوە، زوو تێدەپەڕن. بۆیە لە دوای هەموو عەزیمەت و ویست و ئیرادەیەکی بەهێز پاڵنەرێکی بەهێز هەیە، بەقەد ئەو پاڵنەرە بەهێزەی کە لە دواوەیە، بەقەد ئەوە عەزیمەت و ویست و ئیرادەت بەهێز دەبێت. تۆ ئەگەر پاڵنەرێکی بەهێزت هەیە، ئەگەر بەتەمای ئەوەی، بەتەمای ئەو بەهەشتەی کە پانوپۆڕیەکەی بەقەد ئاسمان و زەمینە، بەتەمای ئەوەی کەوا ڕۆژی قیامەت خوای پەروەردگار لەسەر حەوزەکەی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام بە دەستی موبارەکی پێغەمبەر ئاو بخۆیتەوە، تر لەو پاڵنەرانە بەهێزتر چی؟ ئەگەر ئەمانەت لە یادن ئیدی پاڵنەرت پێویستە بەهێز بێ و تر پێویستە واز لە گوناه و تاوان بێنی. کاتی ئەوەیە چیتر قسە نەکەی، کاتی قسەکردن نییە، ئیرادەی بەهێز یانی کردار، بەڵێ کرداری ڕاستەقینە بەڵگەی ئەوەیە کەوا ئیرادەیەکی بەهێز و ڕاستەقینەت هەیە.